وفدێکی ئاینی کانتۆنەکانی ڕۆژاوای کوردستان سەردانی بزوتنەوەی گۆڕان دەکات. ڕەوشی ئاینی و کۆمەڵایەتی و پەیوەندیەکانی نێوان ڕۆژاوای کوردستان و هەرێمی کوردستان تاوتوێکران. پێشنیوەڕۆی ئەمڕۆ لە مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان لە شاری سلێمانی، وفدێکی کانتۆنەکانی ڕۆژاوای کوردستان کە پێکهاتبوون لە سەرپەرشتیاری ئاینی کانتۆنەکانی ڕۆژاوا و سەرۆکی یەکێتی زانایانی ڕۆژاوا و بەڕێوەبەری ئەوقافی قامیشلۆ و دیارەک سەردانی بزوتنەوەی گۆڕانیان کردو. لەگەڵ جەلال جەوهەر، ئەندامی جوڤاتی نیشتیمانی گۆڕان و ژمارەیەک لە ئەندامانی ژوورەکانی پەیوەندیە دیپلۆماسی و سیاسەکانی گۆڕان کۆبوونەوە. لە کۆبوونەوەکەدا ڕەوشی ئاینی و کۆمەڵایەتی و سیاسی و پەیوەندیەکانی نێوان ڕۆژاوای کوردستان و هەرێمی کوردستان تاوتوێکران. لە کۆتاییشدا بزوتنەوەی گۆڕان جارێکی تر پشتیوانی بۆ کانتۆنەکانی ڕۆژاوای کوردستان دووپات کردەوە. وفدێکی مەکۆی هەڵەبجێ بزوتنەوەی گۆڕان سەردانی کۆمیتەی حزبی شیوعیان کردو. لەلایەن هاوڕێن ئەمەد، ئەندامی کۆمیتەی ناوەندی حزبی شیوعی و ژمارەیەک لە ئەندامانی ئەو حزبەوە پێشوازی کران. دواتریش لە کۆبوونەوەیەکدا بارودۆخی ئەمڕۆی هەرێم و پارێزگای هەڵەبجە و خۆپشاندان و ناڕەزایەکانی مامۆستایان و فەرمانبەران تاوتوێکران. مەبەستی پیرۆزبایی بەستنی کۆنگرێی حزبی شیوعی، سەردانی کۆمیتەی حزبی شیوعیمان کرد لە پارێزگای هەڵەبجە و بۆ زیاتر پەیوەندکردنی پەیوەندەکانمان و هەروەها باسکردن لە باردۆخی سیاسی ناوچەکە بەگشتی و پارێزگای هەڵەبجە بەتایبەتی.